الدور سردانا بان كيمون او ام آگاهیین بیت لور ببینین کرم که. Welcome His Excellency Secretary General Ban Ki-moon of the United Nations. سپاسی دکین گوام سردانه که اما سردانی دوامه لم سال دابو کردستان. I would like to thank him for his visit. This is his second time that His Excellency is visiting Kurdistan in this year. لوتی سفری یکمی و تایسته وران کاری زور گوره بسر نوشکه داتوه. And since his first visit to Iraq to Kurdistan, many change has happened to the region. و در فتره که باج بوی لگل برایزی وفد یاورکی آلگوری بیروراب کین. And it was a great opportunity to exchange ideas with his accompanying delegation as well. من دموی سپاسی یوان کم بو هاوکاری و مانگی که ایکن لگل حکومتی هریم بو هاوکاری آوارکان و کجبرکان و آوانه که لیان قومه. And I would like to extend the gratitude and thanks of the Kurdistan region for the support that the United Nations is giving to Kurdistan regional government to support and work and help with the IDPs and the refugees. بگوان سردانی جنابی بو بغداد و بو نجف اكيد استوينا كيروني لبرشوا لسر وضع العراق. And undoubtedly His Excellency's visit to Baghdad and Najaf made a clear picture of the situation here in Iraq. وتأكيد مكردوا بو برزي كنما أرشي بيمون بكرياكين بو هوكاري لأنكاني تريج براكان من بو أو العراق لم قيرانه درفشي بلام لهمان كاتيج دا إما بردوام دبين بو أوي ملتي إما بريار لچارنوسي خوي بداتنو إما ناتوانين هر چاورواني آينده اكي ناديار بين. And I reiterated our support and for our brothers and to find solutions with our brothers in Baghdad for the situation that is going there. But also I reiterated our position to His Excellency Secretary General that our people is continuous in finding and working on its destination and self-determination because our people cannot wait for an unknown future. بگومان تشریفینانی برزیان آندرک دبی و یارمتی درک دبی بو همول انکان بو وی چارەسەرێکی کی گنجاو بدوزرێتەوە که امیدمان وایە بە زووترین کات ئەو چارەسەرە بدوزرێتەوە. Undoubtedly, the visit of His Excellency will galvanize the work for finding a solution, and we do hope that we will be able to find a solution as soon as possible. Once again, I warmly welcome Your Excellency. Thank you, Mr. President, Deputy Prime Minister and Honorable Ministers, ladies and gentlemen, good afternoon. زۆر سپاس جنابی سەرۆک سپاس بۆ جێگری سەرۆک وەزیران و وەزیرەکان خوشک و برایان بەخێر بن سەرچاو پێوەتان باش. I am very pleased to be back in Erbil again for second time this year. زۆر خۆشحاڵم بە هاتنم بۆ هەولێر بۆ ماوە بۆ دووەم جار لەم ساڵدا. I'd like to congratulate the Kurdistan Regional Government and the people of Kurdistan region of Iraq on holding of both the Governorate Council elections and the general elections last April. و ئەمەوێ لێرەوە پیرۆزبایی خۆم ئاراستەی خەڵکی کوردستان و حکوومەتی هەرێمی کوردستان و خەڵکی عێراقیش بکەم بۆ بەسەرکەوتووی کۆتایی هاتنی هەڵبژاردنەکانی پەرلەمانی عێراق و هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگاکان لە 34 ئەمساڵ. I also welcome the new Kurdistan regional government sworn in last month. و هەروەها خۆشحاڵیشم بەوەی کە حکوومەتی هەرێمی کوردستان سوێندی یاساییان خواردووە لە ماوەی دوو مانگی ڕابردوودا. I extend my deepest congratulations to the election of President Fawad Massoum of Iraq this afternoon. و هەروەها پیرۆزبایی گەرمی خۆمان ئاراستەی بەڕێز دکتۆر فواد معسوومەکەین بە بۆنەی هەڵبژاردننی بە سەرۆکۆماری عێراق. I sincerely hope that under the leadership of President Massoum, Iraq will make a great progress in peace and stability and prosperity and harmony. و هیوادارین لەژێر قیادەکردنی بەڕێز سەرۆک دکتۆر فواد معسووم عێراق بتوانێت لەسەر سەقامگیری و بەردەوامی و ئاشتی و گەشەسەندن بەردەوام بێ. I had the pleasure this morning to meet the new president just before he was elected. و من خوشحالم بەوەی کە ئەمڕۆ فرسەتێکەمە بوو پێشەوەی کە بەڕێزیان بە سەرۆکۆماڵ هەڵبژێردرێ لە بەغدا بۆ ماوەیەکی کەم بیبینم.
I assured him that United Nations' strong commitment to work with the people and government of Iraq in the future under his leadership. وتأكيد يوم بوي كردوا كانتوي قرتوا كان بردوام ببيل بشتيواني كردني بوي بتوان العراق لو قناغي استار رزقا كاتو عندي كي باشتري بودابينكا. I sincerely hope that the process of this forming a new government will be made swiftly. وهي ودارين بروسي بكناني حكومتي نوي عراقيش باساني بريو بچه. I also congratulate the new Speaker of Parliament, Honorable Salim Al-Juburi, and the Deputy Speakers, Honorable Haida Al-Abadi and Aram Sheikh Mohammed. وهروها زور بگرمیش پیروزوای خوما راستی سروکایتی نوی پارلمانی عراق کردو بهروها برای سروک پارلمان سلیم جبوری و هر دو جگرکی حیدر عبادی و آرام محمد. Ladies and gentlemen, I had a very fruitful meeting today with His Excellency President Masoud Barzani of the Kurdistan region of Iraq. بارزان امرو اما کوبنوکی زور برهمدار معنا بو لگال جنابی سروک مسعود بارزانی سروکی هرمی کردستان. We reviewed the current crisis in Iraq, the government formation process, the relationship between the Kurdistan regional government and the government of Iraq. اما امرو با وردی قسمان کل سر وزمایی که است عراقی پیاته برای پروسی پکنانی حکومتی نوی عراق و پیوندکانی نوان هرمی کردستان و بغداش من با وردی باز کرد. We agreed that the challenges facing Iraq are critical. هردو لامان هاورابون لسروی او تحدیانه که روبروی عراق بن تحدیاتی زور گرنگن. They require all political leaders to ensure that the government formation process is concluded swiftly and within the constitutional timetable. تاکیلەوە کە قیاداتی سیاسی ئێستا عێراق پێویستیان بەوەیە کە هەموو هەوڵ و جهودێکی خۆیان بخەنەگەڕ بۆی بتوانن پرۆسێ پێکەنانی عێراق بە شێوەیەکی ئارام و لە چوارچێوەی سیاقاتی دەستوری عێراقا کۆتایی پێبێنن. I'm particularly worried about the unfolding security crisis in Iraq. ئێمە لە نەتۆی گرتوەکان زۆر قەرەقین لەسەر وەزع ئەمنی و ئەو هەڕەشە ئەمنیانی کە لە عێراقا هەن. It has claimed thousands of lives, injured many more, and led to the displacement of over 1 million people this year alone. بەداخەوە ئەم دۆ خامنی کە لە عێراق هاتۆتە ئارا بۆتە هۆی ئەوەی کە گیانی هەزاران هاوڵاتی لەدەست بدرێ و سەدان هەزاری تریش بریندار بن و بۆتە هۆی ئەوەی کە تەنها لە ئەمساڵدا زیاتر لە ملیۆنێک خەڵکی عێراق ئاوارە و پەناهەندە ببن. I'm deeply saddened by the senseless death of so many Iraqi women, children and men. و هەروەها زۆر نیگەرانی بەوەی کە ڕۆژانە دەبینین گیانی ئافرەت و منداڵ و خەڵکی عێراق لەدەست ئەدرێ. The United Nations is following these developments with a great concern. نەتەوەی گرتوەکان بە نیگەرانیەوە متابعەی ئەو دۆخەکە. I extend my deepest condolences to the families of the victims of armed violence and terrorist attacks and to the men and women of Iraqi security forces and Peshmerga forces who have died in the line of duty. ئێمە لێرەوە پرسە و سەرخۆشی قوڵی خۆمان ئاراستەی سەرجەم کە سوکاری ئەو هاوڵاتیانە یەکەن کە بەهۆی ئەو ڕووداوە ئەمنیانەوە دەست گیانیان لەدەستداوە و هەروەها پرسە و سەرخۆشی خۆمان ئاراستەی ئەو هێزی پێشمەرگەشەکەین کە لە پاراستنی هێڵەکانی خۆیان قوربانیاندا و هەروەها ئەو قوربانیانش لە هێزە ئەمنیەکانی تری عێراق کەوتونەتەوە. I'm outraged by reported threats against minorities in Mosul and other parts of Iraq currently controlled by the Islamic states, including an ultimatum to either convert, pay a tax, or leave, or face execution. زۆر تووڕە و نیگەرانین بەرامبەر بەو هەڕەشانەی کە ئێستا لەسەر بەشێک لە کەمایەتیەکانی عێراق هەیە بەتایبەتی لە مووسڵ و ئەو ناوچانەی کە لەژێر کۆنتڕۆلی ڕێکخراوی تیرۆریستی داعشدان ئەویش بەوەی ئەو ئینزاری کۆتایی کە داویانەتە کریستیانەکان بەوەی ئەبێ یان دینی خۆیان بگۆڕن یان زەریبە بدەن یان ئەبێ بکوژرێن. Equally repugnant are reports that Turkoman, Yazidis and Shabaks are facing abductions, killings, or the destruction of their property, and that the homes of Christians, Shia and Shabak residents in Mosul
have been marked. بەداخەوەن بە هەمان شێوەش ئێمە نیگەرانین بەرامبەر بەو هەڕەشانەی کە ئاراستەی تورکمان و شەبەک و یەزیدیەکان ئەکرێ هەڕەشەی کوشتنیان لێکرێ ماڵی شیعەکان و ماڵی سونەکان و ماڵی ئەم خەڵکانەش دەستنیشان کران و دیاری کراون. Any systematic attack on ethnic or religious minorities may constitute a crime against humanity. Those responsible must be held accountable. هەڕەشەی سیستەماتیک دژی کەمایەتیەکان بە هەر بیانوێک بێ ئەمە پێشێلکردنی یاسا نێودەوڵەتیەکانە و یاسا نێودەوڵەتەکانە بەرامبەر بە مافی مرۆڤ و ئەبێ ئەوانەی کە ئەنجامدەری ئەم کردەوانن بهێنرێنە بەردەم دادگا. I call on all parties to uphold international human rights and humanitarian law. داوا لە هەموو لایەنەکانەکەم کە پابەندین بنەماوە یاساکانی مافی مرۆڤ و یاسای نێودەوڵەتی بن. It is also important that all sides allow humanitarian assistance to reach all those in need. زۆریش گرنگە کە هەموو لایەنەکان پابەندی ئەوە بن کە ڕێڕەوێک بکەنەوە بۆی مساعداتی ئینسانی بگاتەوە خەڵکە. A humanitarian corridor should be established and honored by all parties to the conflict. و ئەبێ ڕێچکەیەکی مرۆیی بکرێتەوە بۆی مساعداتی ئینسانی بگێتەوە خەڵکانی کە پێویستی پێیانە و بێ هەموو لایەنەکانیش پابەند بن لە پاراستنی ئەو ڕێچکە مرۆییە. I salute the courage of Iraqi security forces and Peshmerga forces in their fight against terrorist groups and their role in protecting communities in the north of Iraq, including in areas that border the Kurdistan region of Iraq. سڵاو پێزانینی زۆرم بۆ ئازایەتی هێزی پێشمەرگە و هێزامنیەکانی تری عێراق کە پێکەوە هاوکارن لەوەی ڕوبەڕووی ئەو هەڕەشانە ببنەوە کەمایەتیەکان بپارێزن لە بەتایبەتی لەو ناوچانەی کە هاوسوورن لەگەڵ هەرێمی کوردستان. I want to thank the government of KRG, Kurdistan Regional Government, and the people of the Kurdistan region of Iraq for receiving so many of duly displaced in addition to many Syrian refugees. و ئەمانەوەی لێرە سوپاس و پێزانینی خۆمان ئاراستەی حکوومەتی هەرێمی کوردستان و ئاراستەی خەڵکی کوردستان بکەین بۆ هاوکاری میوانداریکردنی ئەو ڕێژە زۆرەی خەڵکی پەنابەر و ئاواری ناوخۆیی و سەرڕای ئەو پەناهەندە سووریانەش کە لێرە هەن. I highly appreciate the special role of the host families and communities who, despite their hardships, have opened their homes. و ئەمەوێت سوپاس و پێزانینی خۆمان ئاراستەی هەموو ئەو بنەماڵ و خێزانانە بکەین کە سەرڕای ناڕەحەتی وەزعی ژیانی خۆیان بەڵام دەرگای میوانداریان بەڕووی خەڵکدا کردوتەوە. I also commend the President Barzani and the KLG for their ongoing support to internally displaced persons as well as the close coordination with the United Nations. و ئەمەوێت زۆر سپاسی ڕۆڵی سەرۆک مەسعود بارزانی و حکوومەتی هەرێمی کوردستان بکەم بۆ بەردەوامیدان بە هاوکاریەکانیان بۆ حەواندنەوەی ئەم پەناهەندانەی کە ڕوو لە هەرێمی کوردستانەکەن و هەروەها بۆ هەمانگە فراوانش کە لەگەڵ ئاژانسەکانی نەتەوەی گرتوەکان هەیەنە. I encourage all to continue providing humanitarian access to those fleeing conflict. و لێرەوە ئێمە تەشجیعی هەموو لایەکەکەین کە ئاسانکاری بکەن بۆ گەیاندنی دامی ئینسانی بۆ وانەی کە لە سڕاعات ڕائەکەن. Limited access to Iraqis stranded in areas of heavy fighting could have a disastrous impact on those who need our protection most. دەستگەیشتنی سنووردار بەو خەڵکانەی کە ئەیانەوێت لە ناوچەکانی ناکۆکی و ململانەی ڕزگاریان ببێ سنووردارکردنی دەرچوونی ئەوان لەو شوێنانە ئەبێتە هۆیەوەی کارەساتێکی مرۆیی ڕووبات و ڕوبەڕووی خەڵکە بێتەوە کە پێویستیان پێویستی. In these difficult times, it is important that all political leaders exert maximum effort to engage in meaningful and constructive dialogue within the framework of the Constitution. لەم دۆخەنا خۆشونا هەموارەی کە ڕوبەڕوو ئەبێتەوە زۆر پێویستە هەموو لایەنە هەموو قیاداتی سیاسی تەواوی جهودی خۆیان بخەنە کار بۆیە بتوانن لە چوارچێوەی سیاقاتی دەستوری دیالۆگ بکەن و چارەسەر بدۆزنەوە. This crisis requires leaders in Erbil and leaders in Baghdad work together to maintain the unity of the country within its federal system and remove the danger of further tensions and conflict. ئەم ئەزمەیەوە ئاکات کە قیاداتی هەردوو لا لە بەغدا و لە هەولێر زیاتر پێکەوە کار بکەن لەسەر یەکگرتنەوەی لەسەر پاراستنی یەکگرتووی عێراق لە چوارچێوی ئەو سیستەمە فیدراڵی کە هەیە ئەمەش بۆ ڕوبەڕووبوونەوەی ئەو ئەزمانی کە لە ئایندەشە ڕوبەڕوویان دەبێتەوە. I made these points during my discussions with President Barzani and also Prime Minister
Maliki. ئەم خاڵانە من لە کۆبنەوەکانم لەگەڵ جەنابی سەرۆک بارزانی و لەگەڵ مالکیش باس کردووە. I also encourage all political leaders to promote participation to democratic processes and institutions, respect for the rule of law, human rights, and inclusive development. و ئێمە هانی هەموو لایەکەین کە پێکەوە کار بکەن و بەردەوام لەسەر سەرخستنی پرۆسەی دیموکراسی و بەشداریکردنیان ئەویش بۆ پاراستنی بنەما یاساییەکان و مافی مرۆڤ لە ناوچەکان. Iraqi Arabs and Iraqi Kurds must work to restore their partnership and jointly resolve current security crisis. لەسەر عەرەبی عێراق و لەسەر کوردی عێراق پێویستە ئێستا بتوانن ڕێگایەک بۆ شەراکەت بدۆزنەوە بۆی بتوانن پێکەوە ڕوبەڕووی ئەو هەڕەشە ئەمنیانە بنەوە کە هەڕەشە لە هەردوو لایەنەکەن. It is essential that disputes over outstanding issues such as salaries, security cooperation, budget and oil exports be resolved within the framework of the Constitution. و ئەم مەسەلەیەش مەسەلەیەکی جەوهەریە کە هەردوو لایەن بتوانن چارەسەریەک بۆ کێشەی بڕینی موچە و مەسەلەی بودجە و مەسەلەی تەنسیقی ئەمنی و مەسەلەی نەوت لە چوارچێوە دەستوریەکانە بدۆزنەوە. Leaders of Iraq must finally come together to shape a shared vision for the future of this great country. قیاداتی عێراق پێویستە لەسەریان کە پێکەوە دانیشن بۆی ڕوئیایەکی هاوبەشیان هەبێ بۆ دابینکردنی ئایندەیەکی باشتر بۆ وڵاتە. I count on them to show courage, wisdom, persistence and vision. و ئێمە لەسەریان پشتیان پێدەستین بۆی کە بتوانن هەم ئازایەتی هەم حکمت و هەم بەردەوامی خۆشیان بخەنە ڕوو بۆی ئایندەیەکی باشتر بنیاد بنێن. The United Nations will continue to stand by the government and the people of Iraq. نەتەوەی گرتوەکان بەردەوامە بێ بۆی پشتیوانی خەڵکی عێراق و حکوومەتی عێراقیش بێ. The United Nations Assistance Mission in Iraq, UNAMI, led by my special representative, Mr. Nikolai Mladenov, who is here with me, will remain a strong partner with Iraq to resolve the current crisis and help a better future for all of its people. یونامی لە عێراق لە ڕێ نوێنەرەکەی کە لێڕێ بەڕێز نیکۆلای میلادینۆف وەکو شەریکێکی بەهێز بەشدارە بێت تا بتوانێت هاوکار بێ لە دۆزینەوەی چارەسەری بۆ کێشەکان و دابینکردنی ئایندەیەکی باشتر. Thank you. زۆر سپاس. Mr. President, ladies and gentlemen, if you allow me جەنابی سەرۆک بەڕێزان ئەگەر یان ڕێگەم بن to issue another statement لێدوانێکی ترم هەیە on the situation in Gaza and لەسەر دۆخەی کە لە غەزە هەیە. I'm appalled by the news of an attack on an UNRWA school in northern Gaza where hundreds of people had taken refuge. ئێمە نیگەرانێکی قوڵی خۆمان دەرەبڕین بۆ هەواڵی بۆمبارانکردنی قوتابخانەیەک سەر بە ئۆندرا لە غەزە کە سەدان هاوڵاتی وەکو پەناگەیەک پەنایان پێبردبوو. Many have been killed, including women, children, as well as UN staff. زۆر کەس لەوێ گیانیان لە دەستداوە لە ژن و لە منداڵ و لە ستافی نەتەوەی گرتوەکان. Circumstances are still unclear. I strongly condemn this act. هێشتا دۆخەکە بە تەواتی ڕوون نەکراوەتەوە بەڵام ئێمە بە توندترین شێوەی ئیدانەیەکەین. Throughout the day, our staff had been attempting to arrange a humanitarian pause in the hostilities so that civilians could be evacuated. بە درێژایی ڕۆژ ستافی ئێمە سەرقاڵی ئەوە بوون کە جهودی خۆیان بخەنە گەر بۆی بتوان ڕێڕەوێک بدۆزنەوە تا یارمەتی خەڵکی سڤیل بن بۆی لە هەڕەشەی هەرشەکان دووریان بخەنەوە. I express my profound condolences to the families of the victims and those of so many hundreds of innocent Gazans who have tragically been killed as a result of the massive Israeli assault. و دیسان لێرە سەرۆخۆشی و پرسەی قوڵی خۆم ئاراستەی سەرجەمە هاوڵاتیانە یەکەم و ئەو خەڵکە بێگوناهەی بەهۆی بۆمبارانکردنی هێزەکانی ئیسرائیلەوە گیانیان لە دەستداویان بوونەتە قوربانی. When I briefed the Security Council from Ramallah just 2 days ago, I condemned the Hamas rocket fire and called on Israel to exercise particular care to avoid any attack on United Nations premises where civilians have taken refuge.
کاتێک پێش چەند ڕۆژێک ئێمە لە ڕامەڵاوە قسەمان لەگەڵ ئەنجومەنی ئاساییشە کرد و بریفمانەدان لەسەرەوە دۆخەی کە هەیە لەوێەوە ئێمە ئیدانەی هێزەکانی حەماسمان کرد بۆ تەقاندنی ساڕوخ بەرەو ڕووی ئیسرائیل و لەوێشەوە داوامان لە حکوومەتی ئیسرائیل کرد کە لە کاتی مامەڵەکردنی ئەمنیانەیان لەگەڵ وەشاندنی ساڕوخ لەلایەن حەماسەوە خەڵکی وڵاتیان بپارێزن و جیان بکەنەوە. More than 100,000 Gazans, that's 5% of the total population, have sought refuge in UNRWA facilities. نزیکەی 100,000 کەسێک لە هاوڵاتیانی غەزە کە کاتە نزیکەی کەمتر لە 5% کۆی دانیشتوانی غەزە پەنایان بۆ ئەو شوێنانە بردبوو کە لایەن ئۆندرا وەکو پەناگەیەک بۆیان دابین کرابوو. I stress again to all sides that they must abide by their obligations under international humanitarian law to protect to respect the sanctity of civilian life, the inviolability of UN premises, and to honor their obligations to humanitarian workers. جارێکی تر داوا لە هەردوو لای ئەو سڕعە کەم کە پرەنسیپەکانی مافە نێودەوڵەتیەکانی مافی مرۆڤ بپارێزن و هەردوو لایەن هاوکاری هاوڵاتیانی ئێوە بن و هەردوو لاش ئاگاداری پاراستنی دامەزراوەکانی سەربەنێتەوەی گرتوەکان بن. Today's attack underscores the imperative for the killing to stop now. پەلاماری ئەمڕۆ دەرخەری ئەوەیە کە زۆر گرنگە هەر ئێستا ئەو شەڕە کۆتایی پێ بهێنرێ و بوەستێنرێ. I will continue to work with international and regional leaders to help reach an agreement to end the fighting as soon as possible for the people of Gaza and Israel. و ئێمە بەردەوامە بین لەسەر تەنسیقکردن و گەیشتن بە هاوکەماهەنگی لەگەڵ هێزە ئیقلیمیەکان و سەرکردە ئیقلیمی و نێودەوڵەتیەکان بۆی کۆتایی بەو زۆخەی گەزە بهێنین و ئارامی بۆ خەڵکی غەزە بجێنینەوە. Thank you. Thank you very much.